یادانە پێشەوەی هیچ شتێک بڵێم ساتێک وەستان بە ئارەمی بۆ جوێنی پاچی سەرجەم شەیدانی کوردستان و سەرجەم هونەرمەندانی کۆچکردوو سەرجەمە هونەرمەندە هەژارانی بە بێناتی سەریانەوە ساتێ بە ئارامی وەستان ئەو مەراسیمە تایبەتەیە کە لەلایەن کۆمەڵی هونەری میلی کوردستانەوە بۆ ئەم هونەرمەندە ئەنجام دراوە. هاوکارمان دیمەنەکانتان بۆ دەگوازێتەوە و لەگەڵمان بێت. زۆر سپاسانەکەم. چەندایەتی لای ئێمە گرنگ نییە چۆنایەتی ئەو نخبەی کە ئامادە ئەبێ لای ئێمە گرنگە. ئێمە من جارێک ترەڵێم ئەو هەموو هەوادارە بۆ چێکە کەسێک لە خانەوادەی هونەرمەندەکە بە ئازارەوە سەرنێتەوە. خۆتان گوێتان لە ئاهوو حەسرەتەکانی ئەحمەد شەماڵ بووە هەمیشە هەموو گۆرانیەکانی باسی هەژاری و بەخشین و بەخشندەیی و هەتاکو ئەو هونەرمەندە لە ژیانە بوو دڵی هەمومانی خۆش کردووە. ئێستاش کە چەند ساڵ لە ژیانەماوە تا ئێستا هەمومان ڕۆژانە بە گۆرانیەکانی ئارامە بینەوە، بەڵام بە حەسرەتەوەی ئەوەندە زەویم دەست ناکەوێت بەقەد لە پەدەستێ یان بەقەد کراسێ، بەڵام ئێستاوەی بینین ماشەڵڵا لەم سێ لای ڕوکنم زەویەکە پەیکەرەکەی تێکراوە. من دڵنیام هەندێک ئەوانەی کە لە ڕووی ئاینی و لەوانەیە گوناحبارە بکەن کە بڵێن ئەگەر ئەم زەویە بیرایە بە خۆی ئیشێکی تیابکایە هەردوو ژووری تا بنایە ڕەنگە چەند ساڵێکی لە ژیانە بە بەختەوەریەژە. بەڵام ئێمە تا ئێستا ئەمان و ڕێز لە زیندوو ناگرێ مردوپەرستی بە زۆڵاتە مردوپەرستی بوون کە ئێستا نخبەیەکی وە کە لێرە نییە خوا بەخێر بێن، بەڵام وەفادارانی دەنگی ئەحمەد شەماڵ بە شوێن. ئێمە چەند ڕۆژەکە شتێکی ئەحمەد شەماڵ کە خۆتان دەزانن کەمپینێکمان ڕێگەیان بوو ملێرەوە پێشەوەی دەستکەمە هیچ بەڕاستیێت. سپاسی و کەسانەکەم کە هاتن بەبەر داواکاریەکەمانەوە. سپاسی خاتوودا بە بەرزنجێکم هاوسەری سەرۆکپا و تاڵبانی کە ئەمڕۆ سەردانی کردووە بۆ ماڵەوە. جێگەی ڕێز و سپاسەکە کە ئێمە هەستەکەین ماوەیەکە کە ئازارەکانی هونەرمەندان باسەکەی بۆ خەڵکی دڵسۆز و خەڵکی بەوەفا و بەڕێزەیە کە لەگەڵ ئازارەکانمانە ئەژین. ئەم ئێوارەیە پڕ ناکەین لە خەم و ناخۆشی، با دڵی ئەوەشتان نەکەین کە خۆمان چەند ڕۆژەکە بە خەمێکی گەورە و ئەناڵێنین. ئەمانەیە ئێوارەیە بەرچێشتانکەین بۆ ناو دنیای گۆرانی و موزیک. ئەمانەیە جارەیادانە هەبێت پێشتر لە شاری سلێمانی کۆنا لە کۆڵانەکان ئێوەرا هەنگ هەبووە، شانۆی سەرشەقام هەبووە، چەندین بۆنی لەم شێوەیە کراوە لە کوچە کۆڵانەکانی مەڵکەنی و سەرشەقام و چوارباخەوە. ئەم ئێوارەیەش ئێمە گەشتێکین بە ناو دنیا ئارامەکەی شەماڵی نەمەر. دواتر هەندێک وتە هەیە کە پێشکەش دەکرێت لەم بۆنەیە. سەرەتا چین لای یەکەم گۆرانیمان بە دەنگی هونەرمەندی دەنگخۆش وەستا جەلیل بە ئەم ئێوارەیە ئێمە یۆ بێت و پەرچێش بکا بە ناو دنیای گۆرانی موزیک. فەرمووی. Best başka.
Agak diri. عيرولای بخنده و چای مخموری دلی بردم او لمبدای درسی سحری خوندو ويوافي رغي كردم اي رفيقان اي رفيقان مكان من اقر من بندر دمردم اي يا ريار يا ريار يا ريار اغاني من هاتم يا ولاني زكاه داوم كوتو تداوي في خبر نشاطم داوم كوتو تداوي في خبر نشاطم بايدا وبايدا جبنا سلامك جرجنا سلامك نردو مالم سيبونيت بكر بار مكانك نردو مالم سيبونيت بكر بار مكانك عايزين ايه؟ صنعوا وحكانا بيشتروا بنصابوا عايزين
كافر إسلامي نوام بايدة دا بايدة دا بايدة دا جنجل الشلام الكريم بايدة دا بايدة دا جنجل الشلام الكريم النار جمالا سيبوا بيت بكر بار من كان كريم النار جمالا سيبوا بيت بكر بار من كان كريم يا اخوان يا حسين وكان رايدة يشم ثيابه هل يرادك وكان رايدة يشم ثيابه يا ماشي الليل يا مفروض يا اسمر يا ماشي رقاب يا بطير يا اسمر انا وي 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 الناس كون يسووا امتي وانا تعالى من ساوي مسوي تالي كابري دور بندري ما سنوش بباب الجبل وربن دريا ما سنو الجباب بيبنيا يردن الجليل ذردا سريق ولنا بعد ذكرى بدين دريم جورك وفيك تستسيم كما باشوف يسد فرن نار رجيم لنا كما ورايا نزل بكاوري أبرع خير نبي نزل بكاوري أنا وي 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 ناس وعشان عرفي ولا تعالى ونساوي مثل ساري كامرة دور بندري ما سنو النباب بيبدي حسب بندري ما سنو النباب بيبدي ترسيا وتعودي اسوام كل ما كان الكتاب يا شقيا يجيب الجبال قلب سكرت بالشولة والريحان في السواد انا بني معجبة كامل شايم قلب سامي لو يرانتي لرق وكامل قلب سامي لو يرانتي ومشيت الشيدات ومبسطين وأصحابه ومشيت الشيدات ومبسطين
من يومات والباب دۆستۆ زۆر هونەرمەندیان خۆش و سەرجەلی لێیان پرسیم ئێستا ئەو پەیامبەرە بەڕێزانەتیان بۆ لێرە ناکرێ لە شوێنێکی گەورەیە لە هۆڵێکا لە شوێنێکی شیاوترە من پێم ڕاگەاندن کە ئێمە چەندین ساڵاتی ئەحمەد شەماڵەکەینەوە جارێک لە جارەکان شەوێکی ڕەمەزان بوو لە کەلاوە ڕووخاوێکی گەڕشی مەڵکەنی یادەکەمان کردەوە جارێک لەمە لە کافرەیەک کە دوی زەردێش لەسەر شەقام لەسەر جادە لە چاخانەی شەعب لە ئاوخانەی کردووری فەرمانبەران لەبەرەوەی ئەحمەد شەماڵ مڵکی میلەت بووە پیاوێکی هەژار و بەژمێنێت بووە لە دامێن ناو خەڵکا بووە بەڕێی ئێمە شیاوی ئەوەیە کە لە دامێنی پەیکەرەکە بین ئەمڕۆ لە ناو مراسمەکەیە چەندین هونەرمەندی تر بەشدارن بەس پێشەوە پێم خۆشە نووسەر و کەسایەتی دیاری و خۆشەویست و فۆلکلۆرپارێز و لێکۆڵەر سەرکار عەلی وتەیەکی هەیە لەسەر ئەحمەد شەماڵ کاک سەرکەوت عەلی حەبیب لەگەڵ فەرمێت بۆ پێشەشبوونی تەکەی سپاسێکە ئێوارەتان باش من مکریانی دەڵێ هونەرمەند و ژیانی خۆش بەحاڵە هونەرمەند ڕەنجەڕۆیە ژینی تاڵە پیاوی هونەرمەند کەساسە لێرە بە دووست بەسی بەسکێتێ سلەیمانی ئەو شارە بچووکەی زۆر گەورەیە تایبەتمەندی و سروشت و پێگەی تایبەتی خۆی هەیە جیاواز لە شارەکانی تری کوردستان ئەم شارە و شارەکەی سنە کورد خۆی دروستی کردوون و خۆی حکومڕانی تێدا کردوون بۆیە هەمیشە جێگەی سەرنجی هەموو دۆست و بێگانە و ناحەزانی بوو سلێمانی لە خۆڕا ئەو هەموو گەڕیدە خۆر هەڵات ناز دوژمنەکانمان و ئینجا دۆست و ناسیاوەکانمان کاڵا بەقەد باڵا شعر و شانامە و دەستەواژەیان بۆ لەگوت ئەدی مستەڕیت ئەگەر ئەو هەموو تایبەتمەندی سلێمانی نەبێت خۆ لەبەر چاوی کاڵی ئێمە نییە کاتێ دێتە سلێمانی دەڵێ کە دێمە ئەم شارە هەست بە نامۆیی و غەریبی ناکە وا دەزانم لە ماڵی دووهەمی خۆمە چونکە خەڵکەکەی زۆر بە ئاگان و زۆر وشیارن بە گۆرانی و مۆسیقا پێشوازی لە میوانەکان دەکەن بەڵێ ئەمە لە ڕۆژگارێکدا بوو کە شار بوو گۆرانیش چ جای گۆرانی بێژ و مۆسیقی خەڵکی خۆشەویست و خەمخۆری خەمەکانی نیشتیمان ئەدی هەر گۆرانی نەبوو کاکە ناسر ڕەزازی گوتەنی ئەگەر گۆرانی نەبووایە زمانیشمان لە نێو دەچوو بەڵێ ئەو مێژۆ جوانەی نیشتیمان پشتی شێری بەر نەمرەکانی شارە کرد کەمون زێر مووسڵی گوتەنی ئەم شارە هەر بۆ خزمەتی هونەر و فەرهەنگی کوردی دروست بوو هەر لە دروستکردنی شێوە پایتەختی ڕۆشنبیری کورد بووە بۆیە پێویست بە بڕیار و قەراری کەس ناکات هەموو ئەوانەی بوون بە لاپەڕەی شارێک بەش و نازیان هەیە بەسەر کوردستان و ئەم شارەوە یەک لەوانە ئەحمەد شەماڵ و بنەماڵەکەیەتی کە بوونە لاپەڕەیەک و ئەستێرەیەکی دراوشاوەی کوردستان ئەحمەد شەماڵێک زیاتر لە نیو سەدە بۆ خۆم یەشێک بووم لەو کەسانەی لە یاد و بیرەوەریەکانیان بوو کورگوتەنی بیری مناڵی تیژە ئێستاش وەکو فلیمی سینەمایی دێتە پێشچاو ئەم زاتە ئەم پەپولە ئاسایە بۆ چەند شەوێک کۆڕ و مەجلیسی جلوس ئاسا ڕۆشن کردەوە سێ شەو و سێ ڕۆژ خانەخوێ و میوان هەڵپەڕیوە دەنگی سەرچۆپی کێشیش دەگەشتە کەشکەلانی فەلەق درێغ بۆ ئەو زەمانە کەچی ئەمڕۆژ بنەماڵەی ئەو سروەی بەیانە ئەو دەنگەی هەمومان پێی ئاشناین و تێکەڵ بە خوێنمانە ئەحمەد شەماڵی شار لە چاوەڕوانی کەسێکدان لە قاپیەکەیان بدات و مەرحەبایەکیان بکات
بەڵێ ئەمەیە سروشتی ئەم شارە با پیرە گەورەی شار پیرەمێردی نەمر 94 ساڵ لەمەوە پێش دەفەرمێ ئەم شارە بۆ خەڵکی بۆتە حەوزی ئاو خەڵکی خۆی جێنە و بێگانەش تێر ئاو بۆیە لێرەوە دەستخۆشی لە هاوڕێ و هاوکاران و خەمخۆرانی شار ئەوانەی خەمی نیشتیمانیان لە کۆڵ ناوە کاکە جەزای ساس یاری باڵەبان کاکە ئاری بورهان ئالان دەربینخان و هەموو ئەوانی کرد هەموو ئەندامانی تری کۆمەڵی میلی هەر لێرەشەوە لایەن و وەزارەتی پەیوەندیدار لە خەوی شیرین بە خەبەرەکەینەوە بە ئاگایان دێنینەوە دەبێت خەمێک لەم هەموو خەمانەی نیشتیمان بخۆن ئاوڕێکی بەڕەحمەتیش لە لایەنێکی زیندووی ژیان کە هونەر و مۆسیقا و گۆرانیە بدەنەوە کە خەڵکانێک ڕێبوارێکی ماندووی ڕێگەی ژیان ئەو ڕێبوارانەی ئەستێرەیان کردەخە و خۆشیان نەخەوت سڵاو بۆ جانی پاکی ئەحمەد شەماڵ ئەو شەماڵەی بەسەر بەرزی ژیا و بەسەر بەرزی سەرینایەوە سڵاو بۆ بنەماڵە خۆشەویستەکەی سڵاو بۆ کاکە جەزای ئەحمەد شەماڵ سڵاو بۆ کامەرانی برازای ئەحمەد شەماڵ هاوڕێی دێرینم سڵاو لە گەڕەکە جوانەکەی چوارباخ سڵاو لەو شارەی کە ژینمە و کە دینمە ئەو شارەی سەدان ئەحمەد شەماڵی دروست کرد سڵاو لەو شارەی کە شێرکۆ بێکەس دەڵێ لیمۆی ترشی قسەی خۆشە لە دوورەوە ئاو ئەزێنێتە ناو دەمی هەرچی شاری کوردستان سڵاو لەو شارەی کە دکتۆر موسا عەلی بەسراوی ئەڵێ ئەوەی سلەیمانی نەدی بێت جیهانی هەر نەدیەوە زۆر سپاس خۆشەویستان ئێمە کۆمەڵی هونەری میلی کوردستان ئەوەی کە لە دەستمان هاتووە ئەوەیە چەپچێک گوڵمان هەیە وەکو ناوی شتێکی ڕەمزیە وەکو خەڵکی شار وەکو هونەرمەندان ئەمانەیە لایەن دیارینترین هونەرمەندی شارەکەمان هونەرمەند سەڵاح مەجید بکاتە ملی ئەو پەیکەرەوە کە ئەحمەد شەماڵ و پێڵین ئێمە وەفادارین بەرامبەرێ کاک سەڵاح بەوە کار لە سێ چەپڵێ بۆ سەڵاح مەجید ئەبێ هاوکارانم هاوکارم من کاک گورهانجان بەڕاستی خۆی ئەحمەد شەماڵ کەسێکی سەربڵند و سەربەرز بووە پەیکەرەکەشی لێرەیە ماشەڵڵا هەر تۆزێک بڵند و بەرزە ئەبێ بە شێوە لە شێوەکان ئاگاتان لە سیمبۆڵی هونەری جوانی شارەکەم سەڵاح مەجید بێ نەکەوێت کاک گورهانجان ئاگاداری بن مامۆتان کاک دیاری ئاگاداری کاک سەڵاح بن هاوکاری بن وڵەکە بەنە بن ئەمە شتێکی تعبیری ئێمە دەرێبڕین بەرامبەری بەردی براغەی هونەری میلی لە شاری سلێمانی ئەحمەد شەماڵ دیارەکەی خۆک چۆ دایلە دیوەڕێکی کەرەوە با کاک سەڵاح پێتە خۆرە ئاساییە دیارە تۆ خۆک چۆ دیوەڕێکی کەرەوە دیوەڕێکی لێبە چاپڵێ بۆ هونەرمەند سەڵاح مەجید ئەم هونەرمەندانە جێگەی ڕێز و شانازین هونەرمەند سەڵاح مەجید ئەندامی شانازی کۆمەڵی هونەری میلی کوردستان کاک سەڵاح سڵاتان لێ بێ میوانە بەڕێزەکان بەخێر بن سەرچاومان هاتن ئێمە بۆ خۆشحاڵین بەڕاستی ئەو کەسانێک کە هونەردۆست و هونەر خۆجێ و ئەوانی کە هونەرمەندانی میلی ئێمڕۆ کردویانە بەڕاستی ئەوە مێژوویەکە ئەبێت دروستێت لە ئەوەڵی ڕۆژیانەوە کە دروست بوونم تیپە خەریکی ئەوەن بەڕاستی لە خزمەتی هونەری کوردیا بنی و بە تایبەتی شاری سلێمانی ئاوادانیان کردوێتەوە بە گۆرانی خۆش و گۆرانی خۆش و هونەرمەندە
خۆشەویستانی کە لەم شارەیە کە نازناویان هونەرمەندی میلین. جا بەڕازی کاکە زوزە وەکو خەمخۆرێک بە دەرەجەی یەکدانین، ینی من خۆم شخصی خۆم کەسێکە خەمخۆرە بۆ ئەم شارە، بۆ هونەری شار، بۆ تیبی هونەری میلی. من دیارە ئەو تیپە بە تیپی خۆم میزانم، وەکو ئەندامێکی فەخری لەگەڵیانە هەڵەسم و داهێنشم. من زۆر مەمنوونیانم، زۆر سپاسیان دەکەم کە هونەرمەندان بەسەرەکەنەوە و یارمەتی زۆربەی هونەرمەندانە ناو بە تایبەتی کاکە زوزا هەردانە لە هەوڵا بۆ ئەوە. ئینشەڵڵا تەمەند درێژ بێ خۆی و هەموو گۆرانی بێژەکان و هەموو هونەرمەندانی میلی. من زۆرم پێ خۆشە هالێرەوە زۆر سپاسی بکەم، سپاسی کاکە زوزا، سپاسی ڕۆژەکەم ئەم ێوارەیە حازر بووم لێرە دانیشتووی لەم شەو ێوارەیەکیش بۆ ئەم کە هونەرمەندە ئەحمەد شەماڵ خۆشەویستی نەک شارێ، خۆشەویستی تەواوی کوردستان بە هەر چوار لاکەیەوە باشوور و باکوور و ڕۆژهەڵات و ڕۆژاوای کوردستان کەسێکە خۆشەویستە و جاوشی کە بۆ یەکرێ پێم وابێ زۆر لەوە زیاتر سپاس بۆ ئێوەش بەخێر بێن سەرچاو. سواز بۆ هونەرمەندی دێرین سەلاح مەجید. چەند مۆمێک داگەسێنین بۆ جوانترکردنی ئەم ئێوارەیە لەلایەن چەند کەسایەتێکەوە پێم خۆشە هونەرمەند و نووسەر عومەر سۆفی لە گەرمیانەوە، ئامینە خان وەکو خۆشی شەهید، کاگرزگاری شارەوانی دوو فەرمونون، عەمید دێرێژ وەکو کەسایەتێک شاری سلێمانی خات و کەوسەر قادر، بەڕێز عەبدوڵڵا بابان دوو فەرمونون، مامەسا عادل وەکو نووسەر لێکۆڵینی دکتۆرای مۆزیک و ئەکادیمی دوو فەرمونون، بەڕێز شێخ فەتاح، بەڕێز کاک ئیسماعیل محەممەد شاعیر و بەڕێز هونەرمەند عەلییارا، بەڕێز کاکامەرانی ئۆسمانی کوردستانی، بەڕێز مۆمەکان زۆرن دوو فەرمونون چەند کەسایەتێک حەزمان کرد لەبەرێکم بەڕێز ئاسۆ مەحموودی هونەرمەندی گەنج، بەڕێز کاک ئازادی مەحموودخانی مەحموود ڕۆبەرشەریف. دیارە ئەمانە هەمووی کەسایەتی خۆشەویستێک، هەمووتان کەسایەتی خۆشەویستی چی ئەو فەرمێت دوو فەرمونون لەگەڵمان بن. کاک حەسەن نامۆ لە ساڵگوتەرانەوە، مامۆستا ڕزگار لە گەڕەکی مەڵکەنیەوە و خەوانی پەیجی شارەکەم سلێمانی، کاک سەرکەوتی خۆشەویست و نووسەر و ڕۆناگری و لێکۆڵات، هەمووتانەوە ئەتوانم بفەرمون، بەس من ئەو ناوانەم ئەزانی داوای لەبوور نەکەم، ئەگەان دێناوم بەچی بکەوە لێرەوە خەجاڵەتانە بەخێر بن، ئەتوانبوون هەمووتان لێرە بەشدار بن لەگەڵمانە. هونەرمەندی لاوی دەنگخۆش ڕێبازبەر لێرێ با فەرمێت ئەبێ ئەوڕێمان بۆ جوانتر بکە بە یەکەوە ئێوارێکی جوان لە ناو شارەکەمانە لە گەڕەکی چواربە.
دنیا ولا من لقوان تواهم قردوه ونوري تاسيا أي ناسان الشمال في برزازيا أقير يا ولي يا ولي يا أقير يا ولي يا ولي يا يجاركم واسم لبينا يجاركم واسم لبينا ساوي سجان أشتينا بسلو ماشيين دفريا لسرد الماء وقاقيا وين نروها وين نروها وين نروها صديون الضيم مكاثميها من نار تازة ذاكم وين الكلمات يكيدا دميم وبندي بولي زيوا زار وكي وليريا وكسي وعلى مرضى أي كسونا يا با هەر پیاوسالاری نەبێت خاتو ئامینەمان لێرە ئامادەیە خاتو ئامینە خوشکی شەهیدە و کچی گەڕەکی چوارواک و شێم حەدینە حەزەکە شتێک بڵێ لەسەر ئەنجامدانی ئەم جۆرە کۆڕانە و ڕێزگرتن لە هونەرمەندان و لە سەرۆران و لە نەوران. دیوانە بەهاری و هاوینێتان باش هەواڵان من خۆشحاڵم کە ئەمڕۆ لە حزور ئەم هونەرمەندە گەورەیە سەری ڕێزدا ئەنەوێنین و یادی ئەەکەینەوە وەسپاسی تیپی هونەری میلی کوردستانەکەم کە هەمیشە ئاوری لە هونەرمەندان ناوەتەوە بۆ ئیمکانەتەکەمی کە هەیەە من وەکو کچی ئەم گەڕەکە و کچی گەڕەکی شەمپێدین خۆشحاڵم کە لێرە لە خزمەت حزوری ئێوە و ئەم بەڕێزانەیەم ئەوەی کە من ئەمەوێ بیڵێم ئەوەیە کە ئێمە هەمومان ئەبێ هاوکار و پشتیوانی هونەر و هونەردۆستان بین ئەمانە سەرمایی میلەتەکەی ئێمەن ئەگەر ڕۆژێ پێشمەرگە بە چەک بەشداری ئەکا و خاکمان ئەپارێزێ ئەمانیش بە هونەر و بە کللتوری نەتەوەکەمان و بە زمانەکەمان پاراستونی یعنی ئەم هونەرمەندانە هیچیان لە پێشمەرگەیە کەمتر نەبووە کەواتە هەمیشە ئێمە ئەبێ شانازیان پێوە بکەین شانازی بە هونەری میلەتەکەمانەوە بکەین کە زۆربەی کات بۆ ئیمکانێتەکەمی کە هەیەی شانی یاوە لە شانی هونەری جیهانی بۆ ئیمکانێتەکەمی کە لەسەر لێرە و لێو لەسەر تاک ئیشمان کردووە خۆمانمان پێگەیانە هونەرمەندان هەمیشە خۆیان پشتیوانی خۆیان بوو هیچ دەستگایەک هیچ حکوومەتێک ئاوری لە هونەر نەیاوەتەوە بەداخەوە من لێرەوە زۆرم پێ ناخۆشە کە وابزانم یەکێ لە جگەرگۆشەکانی ئەم هونەرمەندە بە ڕێزە زۆر نەخۆشە و باری تەندروستی زۆر نالەبارە من لێرەوە داوە لە خۆی گەوراکەم شفایەکی ئاجلی بۆ بنێرێ و ڕێزیشم هەیە بۆ ئەم بنەماڵە سەرکەوتۆ کە هەمیشە لە هونەرە بەردەوامن بە تایبەتی کوڕەکانیان هەمیشە لە ناو هونەران خۆشحاڵیشم کە ئەمڕۆ لە خزمەتی ئێوەی بەڕێزا من نامەوێت زیاتر لە کاتتان بگرم من وەکو کادرێکی مەڵبەندی سلێمانی وەکو کەسوکاری شەید لێرەیە هەرەوە ناڵێم هەموو ئێوارەیەکتان شاد و کامەران و خۆشی بێت زۆر سپاس بامینە خان بەڕێزان بێگومان کەم ئێوارەیەمان ڕێخستووە دڵنیا بن تەنانەت ئێمە وەکو لەبەری هونەرمەندە حەشەماڵ بە مڵکی خۆمان نەزانانی وەکو کۆمەڵی هونەری میلی پرسمان بە خانەوادە و بە کەسەکانیشیان نەکردووە لەبەرەوەی زۆر بەداخەوە یەکێ لە کوڕەکانی حەشەماڵ کاکە جەزاکە خۆشی هونەرمەندە ئەویش ئەوەنە نابێت هاوسەرەکەی بە نەخۆش شێر پەنجە گۆچی کرد بەداخەوە و ئێستا کاکامەران من لەگەڵەیە کە هاوسەری خاتوناسکە و خۆشی هونەرمەندە برازای ئەحمەد شەماڵە و باشترین هونەرمەندەکانی شارە هونەرمەندی دیێرین کاکامەران ئەویش لەبەر ئەوەی کە باسمان کرد هاوسەرەکەی بە هەمان شێوە نەخۆشانی وەیە زۆرم لێ کرد ئەوەنە دڵی پڕە و بێتاقەتە ناتوانێت هیچ بۆ بڵێت زۆرم لێ کرد کە تۆ هەر چۆنێک بێ
گۆرانێکمان پێشکەشکەی بەڕاستی داوای لێبوردنی کرد منش زۆری لێ ناکەم خات و کەوسەر ژێرە بوو کەوسەر تادر پێم وا بێ ئەو بەڕێوەری کتێبخانەی ئەو کاف و کەسێکی زۆر هەسوڕا و هەمیشە لە بۆنەوە یادەکانمانەیە حەزم کرێوی ژەگەر ئەم یادە جوانتر کە بە ئەگەر هەرچێک بڵێ لەسەر هونەر بێ لەسەر ئەحمەد شەماڵ بێ لەسەر ئەم خانەوادەی کە من ئەڵێم ئافرم هونەرمەندێک بە هەژاری بەو پەڕی هەژاری ببێ بە قوتابخانێکی ئەوەنە گەورە کە ئێستا مەیادێکەنەوە لە دامێنی پەیکەرەکەی ئەوەسایی ئێوارەکان باش ساڵتان لێبێ ساڵ لە هەمووان هەڵبەتە من جێ دڵخۆشیە ئەم حزوڕە جوانە بۆ یادی هونەرمەندێکی مەزن بەڕاستی من نازانم لێرە بگرین بۆ گۆرانیەکان یان دڵخۆش بوون هەمیشە خوا لێ خۆش بوو هونەرمەندی گەورە هونەرمەندی گەورەی کوردی هێش چوار پاشەی کوردستان ئەحمەد شەماڵ زۆر جار لە گۆرانیەکانی زۆر دڵخۆشی کردوین زۆر جاری زۆر گنیانینی تا ئاستێک کە بەڕاستی ناخی کوردایەتیمان تیا هەژاوە هەروکو خاتو ئامینەوتی پێشمەرگەیەک بۆ بەڵام بە دیوێکی ترا لێرەوە داوا ئەکەین لە خۆی گەورەجێی بەهەشت بێ مناڵەکانی نەوەکانی تەندروست بن بەداخەوانێ کە خێزانێکی لەو بەڕێزانە کە خاتوونێتی کە کچیەتی ناتەندروستە ئینشەڵا داوا لە خۆی گەوراکەین شفای عاجلی بۆ بنێرێ ئێمەش لە خزمەت و لە حزوریانە بە پێوە ئەوەستین چونکە ئەوەی کە هونەرمەند ئەحمەد شەماڵ پێشکەشی ئەم میلەتەی کردووە بەڕاستی ئێمە ناتوانین بە شتێکی بچووکیش بێت یعنی بە هەژ نەوعی بێ ئێمە ناتوانین پاداشتەوەی بینەوانێ هیوادار اینجەگەی بەهەژ بێ هونەرمەندانمان سەلامەت بن تەمەندرێژی بۆ هونەرمەندانەی کە ئێستا بەڕاستی جێگەی ئەویشمان بۆ ئۆگرێتەوانێ و کە جێگەی ناگیرێتەوانێ بەڵام ئیتریش هیواداری ئینشەڵاوان تەمەندرێژ بن و ڕێز و سڵام بۆ ئێوەش دەستان خۆش بێ دەستخۆشی لە بەڕێز کاک جەزا دەکەم کە بەڕاستی هەم ئاگادارمانەکاتەوە بۆ ئەم چالاکیانە کە بەڕاستی ئەم چالاکیانە پێویستە هەمووان زۆریان نەبێ و دەستخۆشی لە ستافەکەیەکەم و دەستخۆشی لە هەمووانەکەم سپاس کاک جەزا زۆر سپاسانەکەم بێگومان نامەیە غەدر لە بەڕێوەرەتی باخچەکانی سلێمانی بکەم کە چەند ڕۆژێک زانیان ئەم یادەمان هەیە لێرە ئەمڕۆ باخچەکان جوانتر ڕازان بۆ خزمەتیان کردوین بۆ ڕێگەیان پێین لە باخچە یادەکە بکەینەوە بۆ باخچەکەشیان ناوناوە بەناوی دیارە هەمی بە هەوڵ و مادووبوونی سەرۆکایەتی شارەوانی سلێمانی کە جێگەی شانازی و ڕێزن بۆ ئێمە کە ئێمە وەکو هونەرمەندان هەموو کات کە باخچێکمان ناو نابێ بەناوی مەحموود تۆفیقشڵێک یا بەناوی ئەحمەد شەماڵ یا بەناوی هەج هونەرمەندێ بەناوی هونەرمەند حەمەد جەزا ئەحمەد کایە سەرۆکایەتی شارەوانی بەڕێزەوە ڕێگەی پیاوین و ئەو ئەرکەی ئاسان کردووە سپاسیانەکەم دیارە هونەرمەند ئەحمەد شەماڵێکێک گولانەی شانازی ئەوی تۆمات کرد لەگەڵ حەسەن زیرەکە بەرهەمهەیە هونەرمەندێکتر کە مەحموود تۆفیقشڵی کە بەردی بناغەی هونەری و مەقاماتە لە شاری سلێمانی ئێستا کوڕەکەی بە شانازی و لێرە کاکە ئازادی هونەرمەندی دێرین و دەنگخۆش ئەویش ئەم ئێوارەی جوانترەکە کاکە ئازاد هیوادارم جەمان لە چەپڵەکانیەوە بێوانە هەموو بۆ خۆت دڵخۆشکردنیەوە هاتوون کاکە ئازاد گیان بەخێر ئێوارەتان باش چون بەڕاستی شتێکی کاک ئەحمەدتان بۆ بجێڕموانێ کە لە ماڵی خۆمان ڕوویە ئێوارەیەکیان باوکم خانۆکەی فرۆشتە بوو بۆ فترەیەکی زەمەنی چوینە چوارباغ بازان هەمووتان دەزانن قەبرێکی لێ لە خوای چوارباغەوانێ ماڵەکەمان لێ هەبوو سوتفەی کرد کاک ئەحمەد ڕێک بەرامبەر ماڵی ئێمە بوو کە بینی باوکم خۆی کرد بە ژوورا و دانی لە حەشەکێک سەر کاک ئەحمەد خوا عەفوی کە هاتە ژوورەوە تی مەحموود جانەوە هاتووتە دراوسێم بەخوا زۆر دڵخۆشم و زۆر ئازادم کە هاتووی دراوسێم هاوکشمتی ئەحمەد جان تۆ خۆشەویستی منی تۆ هاوڕێی منی چکە تۆ مەقامی سەفەری و تۆ لەگەڵ منە حەزەکەم ئێستا تازە هاتوویێتە ئەم گەڕەکە حەزەکەم ئینشەڵا من بێمە خزمەتت زۆر سوپاس
آش خاجر لا لو صوت رولا كمان ماش تيجو تيوبام لا لبتشي بمام جانب خاشاشين أول شعلا رول أسام داست في آرامی آرامی جانم آرامی آرامی جانم ای روباب توتی جانم ای
دەست دەخۆش من درێژ بوو دۆست بەڕێز کاک جەمیل ماوەیەکی کەمە بۆمان دەرکەوتوو کە دەنگی لە ئەحمەد شەماڵەتێت کاک جەمیل پێیان ڕاگەیاندکەوە دەنگی لە ئەحمەد شەماڵەتێ و وەکو باسم کرد زۆر مهمە زۆر گرنگە کەسێک ببێ بە قوتابخانە خۆی لە ناو میلەتەوە ڕقڵاوێ خۆی لە ناو قوتابخانەی هەژاریەوە سەریاڵدار خۆشەویستانە ئێمە کەمپینێکمان ڕاگەیاندبوو لێرە بە هیچ شێوێ باسمان نەکرد بەڵام ئەو کەمپینە هەر بەردەوامە ئێمە وەکو کۆمەڵەی هونەری میلی بە ئەرچی سەرشانی خۆمان نێزانین هەرچەنە هەندێک کەس ڕازی نەبوونەوە بەڵام ئێمە خۆمانە ئەو مەسئولەتەمان خستۆتە سەرشانی خۆمان نەک ئەگەر کچی ئەحمەد شەماڵیش نەبووایە ئەگەر خێزانی کامەرانیش نەبووە کە ئەندامی کارەی کۆمەڵی هونەری میلی کوردستانە هەر کەسێک هاوڵاتیەک جاری وایە هانامان بۆ بێنێ کە نەخۆشانەی هیوا بێ ئێمە بەپێی توانە خۆمان و هونەرەکەمان لە خزمەتیانێن ئێمە چەندین جار بەشداریمان کردووە بۆ دڵخۆشکردنی نەخۆشانی هیوا بە تایبەتی مناڵانی نەخۆشانی هیوا ئەوەڵمەتە بەردەوامی بەڵام لێرەنا ئێستا کاک جەمیل ئەو گەرانەوەمان پێشکەشەکات و سپاس للسايا واليرى يا روك يرى يا للسايا والبري ظلم أتي وكداوي وبموسى عمرانا برو باخو بقيش مساوى أمو دنيا واتلا خانا تمشاوي ويد البري من كان أتي سبا سلاري خبانا هزار عاشق كتابوت كزنا لميدانا يرى يارا وليد بتيلا قولا كيمين أسكر بكما وليد بتيلا قولا كيمين أسكر بكما فنان الناس البلا كيمين وخلو دما ألا ولا وقولا كيمين بوتي تورابي يمين أسترشي دلا كيمين وليم
كيمين لتيني تودا ولا واقول كيمين بوشي توداوي يمي لا تنجي قول كيمين ولما عالم بوبينا اشكي خوتي جابن بينا إنه لليل بتوينا أيوان كل من ذكرك ومن كل قلم تكوني بدان قلم هدو ممكي بتشن قلم أيوان هيبارانا أم أشقى يارانا ورايا الرستوى اللي بريشان كردوا شمال ورايا الرستوى أمني بريشان كردوا مردوني قنتي قلتوا أيها والغزم من الزريق